زانستی به زمانی کوردی به تایبەتی هەواڵ بۆ ئەم کتێبە وەک تەقریبەن نیمچە پرۆگرامێک داڕێژراو بۆ یەکەم جارە کە کتێبی لەسەر هەواڵ بە ڕێبازێکی منهەجی بنووسرێت و وەک پرۆگرامی خوێندن بەکاربێت کە زانکۆی پۆلۆتەکنیکی پێیاساوە ئەمە خاڵێکی دووەمە دەستگای ڕاگەیاندنەکانی ئێمەش کە ڕۆژانە خزمەتگوزاری هەواڵ پێشکەش دەکەن بەڵام تا ئێستا هەواڵ بە شێوەیەکی بابەتی بوون هەروەها بە شێوەیەکی زانستی و بە شێوەیەک کە بڵێن قاڵبەکانی ڕەگەزەکانی تایبەتمەندیەکانی بەتەواتی بەرجەستەکرێت تا ئێستا نیە بۆیە ئەوانە هەموو پاڵی پێوەنام کە ئەو کتێبە بنووسم لە چوارچێوەی ئەو کارانەی کە لەو بەشەدا کراوە لە ڕووی بینا و مختبەر و ئەپدەیتی پرۆگرام و دامێکردنی مامۆسا و پێگەنانەوەی لیژنەکان و دەستەی مامۆسایان ئێستا سەرخاڵی ئەوین کە بە بواری ئامادەکردنی کتێب و توێژینەوەی زانستی و لێسا ئامادەکاریمان هەیە تەنانەت بۆ کۆنفرانسێکی زانشی لە مانگی سێی ساڵی ئایندە لەسەر میدیا و پرسینەتەوەی ئەمە یەکێک لەو کارانەی ئەمڕۆ کە خێنە ڕوو ئەوەیە کە ئامادەکردنی ئەم کتێبەیە کە لەلایەن مامۆسای دەر بەهرۆز عەلی ڕەسوڵ مامۆسای بەشەکەمان ئامادە کراوە یەکێک لەو کتێبە باشانەی کە هەم بۆ کتێبخانەی کوردی ئیزافەیەکی ئەنمیە لە بواری میدیا و هەم بەشەکە بێ لەو وانەی کە لە ساڵی ئایندە لە قۆناغی دوا لە کۆرسێکی هەواڵ ئاخوێنرێ و هەموو چەمکەکانی یاخود بڵێن چوارچێوەی هەواڵ و ڕێکاری نووسین و ئامادەکردنی